ئازیزان و خۆشەویستان ئەم شەوێکی یادگاریە ساڵیادی حاجی شکاری خۆشەویست ئینشاڵڵا هەزار ساڵ تەمەنی بێ و تەمەن درێژ بێت. چەند گۆرانێک پێشکەشەکەی بەو مەجلیسە جوانە بۆ حاجی شکاری خۆشەویست، بۆ کاکە حەمە سەنگاوی، بۆ کاکە سۆران هەڵەبجەیی، بۆ کاکە ئەحە دەربەنی، بۆ کاکە حەمە دەربەنی، بۆ کاکە شاکۆی زەڕەنگەر، بۆ کاکە پەیوەند هەڵەبجەیی. هیوادارم جێ ڕەزامەندی مولایەک بێت بە دەست پەنجەی مامۆستای من و لەگەڵ مامۆستا جاسمی خۆشەویست. پێشکەشە بە کامێرە جوانەکەی کاکە لەند. هیوادارم جێ ڕەزامەندی مولایەک بێت دووبارە بۆ ساڵیادەکەی حاجی شکاری ئەزیزە بە تایبەت. بۆ ساڵیادەکەی حاجی شکاری خۆشەویست و برا بەڕێزانە پێشکەش. بیکە بۆ خاتر خوا دەردو لێم قورئانی نەگەم، بیکە بۆ خاتر خوا دەردو لێم قورئانی نەگەم. من هەرچیە گەڵێم خوا دەردو لێم تۆ مەگرە لەدێم، بیکە بۆ خاتر خوا دەردو لێم قورئانی نەگەم. من هەرچی دەڵێم خوا باوانم تۆ مەیگرە لەدێم، ئەگەر مەیل و بێت خوا باوانەکەم وەی بەگیان و بەدێم، ئەگەر مەیل و بێت خوا باوانەکەم وەی بەگیان و بەدێم. قورعان بەیمان بێ خوا دەرد و لێم قورعانی نەگەم، حاکم بەیمان بێ خوا دەرد و لێم قورعانی نەگەم. ئەی بژی مامۆستا بژی. بۆچی نایشقێ خوا دەردونێ هەری خەمی بەشمی بوو، بۆچی لە دەردێت خوا باوانم هەری خەمی بەشمی بوو. من هیوای تۆم بۆ خوا کاڵگیان دنیای کەشمی بوو، ئەی دڵای بێناز خوا کاڵگیان بۆچی یارانی، ئەی دڵای بێناز خوا کاڵگیان بۆچی یارانی. بە دیوای دڵدارێت خوا کاڵگیان ئەسیری زانی، بە دیوای دڵدارێت خوا دەردونێ ئەسیری زانی. ئای ماشەڵڵا مامۆستا گیان بژی. ئەڵڵا دەریا گیان ماشەڵڵا. حاجی شکارە بە تایبەت شامانە ئەی ماشاءاللە بژی. هێندە خەمم خوارد خوا دەردونێم سارد و سڕ بوومە هێندە خەمم خوارد خوا دەردونێم سارد و سڕ بوومە لە دووری دڵدار خوا دەردونێم زەلیل کەوتوومە لە دووری دڵدار خوا دەردونێم زەلیل کەوتوومە هیوالێ مەڕوانە خوا کاڵێک یان کەساد و دەنیگێ هیوالێ مەڕوانە خوا کاڵێک یان بێسەدە و بێدەنیگێ چارەی نەماوە خوا دەردولێم ئەو دیڵەی تەنیگێم ناچار هیچ ناڵێم خوا کاڵێک یان نەڵێن بێکەسا قەینا با بڵێن خوا دەردولێم سەرخۆش و مەسا قەینا با بڵێن خوا دەردولێم سەرخۆش و مەسا. الله ماشاءالله. دوباره بۆ ساڵیادی حاجیشگاری خۆشویست بۆ کاکە حەمە سەنگاوی بۆ کاکە سۆران هەڵەبجەی بەتایبەت بۆ کاکە ئەحمەد دەربەنی بۆ حەمە دەربەنی بۆ شاکۆی زەڕەنگەر بۆ کاکە پەیوەند هەڵەبجەی بۆ برا عەزیزانە چاوەڕێژی. سەفەر سەفەر تا خوا دەردولێم وەی سەفەر سەلامەت سەفەر سەفەر تا خوا دەردولێم وەی سەفەر سەلامەت چۆن باجە دێشتم خوا دەردولێم پێم گرتووی عادەت چۆن باجە دێشتم خوا دەردولێم پێم گرتووی عادەت من تۆ خۆشەویست توخوا کاڵێک گیان زیاتر لە گیانم من تۆ خۆشەویست توخوا کاڵێک گیان زیاتر لە گیانم تۆ بووی بە باییز خوا دەردولێم چاوت گریانم تۆ بووی بە باییز خوا دەردولێم چاوت گریانم. ئەی بژی ماشاءاللە بژی. منی ماچم کرێ خوا کاڵێک یان لە گۆنای سووری منی ماچم کرێ خوا کاڵێک یان لە گۆنای سووری زانیم خەیاڵە و خوا دەردولێم تۆ لە منی دووری زانیم خەیاڵە و خوا دەردولێم تۆ لە منی دووری هەر شەو لە خەیاڵ خوا کاڵێک یان دەسم ئیلا منی تا هەر شەو لا خەیاڵ خوا کاڵ گیان دەسم ئیلا منیتا سەرێم لا سەری خوا کاڵ گیان ڕاناکەی شلیتا دەستم لە دەستی خوا دەردولێم گەرم و نەرمەکەنێ خۆم فیدای نازو خوا دەردولێم فیدای شەرمەکەنێ خۆم فیدای نازو خوا دەردولێم فیدای شەرمەکەنێ. پێشکەشان.